ئەزیزان یەکێک لەو بابەتانی کە ئەمڕۆ گفتوگۆی دەربار دەکەین یەکێکە لە بابەتە گرنگەکان کە ڕەنگە زۆرێک لە ئێمە فۆکەسمان لەسەری بێ ئەویش یادەوری مرۆڤە یاخود لەدەستدانی یادگەیە کە زۆر کات باس لەوە دەکرێت کە کاتێک تەمەن بەرەو سەر هەڵدەکشێ کاتێک دەچینە تەمەنێکەوە ئێمە ڕووبەڕووی ئەم دۆخە دەبینەوانێ ئێمە پێمان خۆشە لێرە باس لە هۆکار و چارەسەرەکانی بکەین چونکە هەمیشە کاتێک گرفتێک دێتە پێشەوانێ مرۆڤ پێی خۆشە هۆکارەکانی بزانێ و لە دواتردا بە دوای چارەسەرەکانیدا بگەڕێ. دەپرسین چۆن چارەسەری ئەم دۆخە بکەین، هۆکارەکانی چین، دەکرێت ڕێگری لێ بکرێت و لەگەڵ ئەمەشدا باس لە خودی یادگە دەکەین یاخود یادەوەری خودی یادەوەری خۆی چییە، یادگە خۆی چییە؟ زۆر کات هەیە مرۆڤەکان لە یادەوەرەکانی خۆیان ڕادەکەن. سەبارەت بەم بابەتەش قسە دەکەین. ئاوات نەسروڵڵا بەڕێوەبەری ئاوات ئەکادمی لە بەڕیتانیاوە لەگەڵمانە. کاک ئاوات سڵاوت لێبێ ئەم کاتەت باش سوپاس بۆ ئامادەبوونی جەنابت. سڵاو لە ئێوەی بەڕێز و خۆشەویست خۆشحاڵم لە خزمەتتانام هیوای سەرکەوتنتان بۆ خوازم. زۆر سپاس پێم خۆشە بە مامۆستا ئاوات ناوت بێنم مامۆستا ئاوات دەمێ باس لە یادگە بکەین بزانین خودی خۆی یادگە چییە؟ یادگە توانایەکی زەینییە کە وا ئەکا زانیارییەکانمان بیر بکەوێتەوە. جا ئیتر ئەمە تەنها زانیاری مەبەستم لەوە نییە کە بابەتێک بخوێندبێتمانەوە بەڵکو هەموو ئەو ئەو شتانی کە ئێمە ئەیبینین هەستی پێەکەین لە خەیاڵی خۆمانە بیری لەکەینەوە واتە چ ئەوانەی کە بە هەستەکانە چ ئەوانەی کە لە خەیاڵمانە ئەوانە هەموو زانیارین توانای بیرکەوتنەوەیان لەو کاتی کە ئەمانەوێ یاخود بە شێوەیەکی لا ئیرادی پێ ئەوترێ یادهێنانەوە و خودی ئەمە پێ ئەوترێ یادگە. زۆر باشە مامۆستا ئاوات بنەماکانی یادگە چین؟ ڕەنگە کۆمەڵێک بنەمای هەبێ پێم خۆشە بەوردی باس لە بنەماکانی بکەین. بەڵێ لە ڕاستیە ئەم توانایە بە شێوەیەکی گشتی بە شێوەیەکی ئۆتۆماتیکی کارەکە واتە هەر کاتێک ئێمە بابەتێک سەرنجی ڕاکێشاین ئەو زانیاریە بەپێی ئەوەی دەروونزانان توێژینەوەیان تیا کردووە ئەگوازرێتەوە بۆ یادگەی ماوەکورتی مرۆڤ یادگەی ماوەکورتی مرۆڤ بۆ ماوەیەک بۆ نمونە چەند خولەکێک یا چەند کاتژمێرێک ئەم زانیاریە لەناو مێشکە هەرەمێنێتەوە بەڵام ئەگەر هاتوو ئەم کەسە بە هۆکارێک لە هۆکارەکان تەرکیزی لەسەری بوو بیری لێکردەوە یان دووبارەی کردەوە یان کاریگەری هەبوو لەسەری بۆ نمونە تۆ ڕووداوێک کە ناخۆش بووە یا ڕووداوێ زۆر خۆش بووە یا ڕووداوێک بەلاتەوە زۆر گرنگ بووە ئەمانە وا ئەکا کە تۆ زانیاریەکەت لە بیر بمێنێ واتە لە سەرەتا زانیاریەکە ماوە هەنووکەیی ئەمە ئەگەر سەرنجی بی ئەگەر نا لە بیر دەچێتەوە بۆ نمونە تۆ ئەچیتە شوێنێک خەڵکانێکی زۆرە بینی شتانێکی زۆر ئەویسی بیر لە شتانێکی زۆر ئەکەیتەوە بەڵام کامەیان سەرنجت ڕاکێشێ ئەوەیان ئەچێتە یادگەی ماوە کورت لەوێ ئەگەر هات و بیرت لای بوو و تەکنیکێکت بۆ بەکارهێنا جا ئەگەر ئۆتۆماتیکیش بوو واتە تۆ لە بابەتەکە تێگەشتی یان کاریگەری هەبوو لەسەرت ئەمە وا ئەکا زانیاریەکە ئەگوازرێتەوە بۆ یادگەی ماوە درێژ پێ ئەچێ هەرگیز لە بیرت نەچێتەوە وەکو ڕووداوێکی ناخۆش پێ ئەوترێ تا مردن ئەو شتەم لە بیر ناچێتەوە بەم شێوازە ئەمێنێتەوە و دوایی بیرکەوتنەوەی ئەمە لە ڕۆ دەروونیەکەیەوە بەڵام ڕاستیەکەی لە ڕووی زانستی دەمارزانیەوە بریتە لە پەیوەندی خانە دەمارەکان و هاتنەوەی ئەم زانیاریەکە زۆر جار بە شێوەیەکی ئۆتۆماتیکی ڕوئەیە یان ئەگەر ئێمە خۆمان ڕاهێنانمان لەسەر کرد ئەتوانین بە تەکنیکێکی دیاریکراو زانیاریەکەمان بیر بکەوێت. باشە مامۆستا هەر لەو قسەی خۆتۆ کە ئەڵێی هەندێک شت هەیە ڕەنگە خۆمان وا وێنای دەکەین یا وا باسی دەکەڵین تا کۆتایی تەمەن لەگەڵمانە ئەڕوا تا کۆتایی تەمەن لە بیرمان ناچێتەوە بەڵام هەر لەگەڵ ئەمەشدا باس لەواکرە لە مرۆڤ سەرسەختە زوو شتەکان لە بیرەکە زوو دەتوانێت شتەکان تێپەڕێنێ چۆن دەتوانین ئەم دوو شتە هاوشان بکەین بەیەک؟ ئەگەر تۆ بەتەما بی بە تایبەتی شتێکت لەبیر بچێتەوە ئەمە کارێکی زۆر زۆر سەختە چونکە ڕاستیەکەی مێشکی ئێمە زۆر زۆر بەتوانایە لە وەرگرتنی زانیاری و لە ئەوەی کە تۆ زانیارەکەت بیر بمێنێ ئەم ئەگەر کەسێ بیێ بابەتێکی لەبیر بچێتەوە تەنها باشترین شت ئەوەیە کە مێشکی سەرقاڵی بابەتێکی تر بکە وەکو ڕووداوێکی ناخۆش بەسەر کەسێکا هاتووە. هەتا بیری لێکاتەوە هەتا بڵێ من نامێ بیرم کەوێتەوە زیاتر بیریەکەوێتەوە بۆیە باشترین شت ئەوەیە کە سەرنجی بۆ شتانێکی کە ڕابکێشێ خۆی سەرقاڵی شتانێکی کە بکە بەڵام ئەبینین لە هەمان کاتا خوێندکاران لەسەر تاسەری دنیا ئەیانەوێ ئەو زانیاری هەیانە لە بیریان بێتەوە ئەم جارەش بێتەوانەوە هەیە کە ئەیەوێت لە بیری بیری بێتەوە بەڵام بیری ناکەوێتەوە هەردووکی چارەسەری هەیە چارەسەری یەکەم ئەگەر بیەوێ شتێکە بیر نەکەوێتەوە ئەوە تۆ ئەتوانی دەستکاری خەیاڵەکەت بکەی هەر لە ڕووە سادەکەی خۆیەوە وێنەکەی تێکبەی دەنگەکەی تێکبەی بۆ ئەوەی ئەگەر بیرت کەوتەوە نەکەویتە ژێر کاریگەری بۆ نمونە ڕووداوێکی ناخۆش هەر جارێ بیرتەکەوێتەوە دڵت تەنگەکە ئەمە پێویستی بە چارەسەر هەیە باش چارەسەرەکەش ئەوەیە کە تۆ خەیاڵەکان تێک بی شتێک هەیە پێی ئەوترێ submodalities submodality واتە وردەکاریەکانی بۆ نمونە لە وێنەیەکە وێنەکە چەنێ ڕوونە چەنێ نزیکە چەنێ گەورەیە یا مەسەلەن لە دەنگێکا دەنگەکە چەنێ بەرزە، چەنێ سافە، چەنێ کەوتۆتە کوێی بیستنی ئێمەوە، یا بۆ نموونە لە هەستی شتێکا ئەم شتە چەنێ قورسە، چەنێ سووکە، چەنێ گەرمە، ئەمانە پێی ئەوترێ submodalities واتە چۆنایەتیە لاوەکیەکان. ئەگەر دەستکاریان بکەی هەستت بەرامبەر بە شتەکە ئەگۆڕێ، دوایی ئەگەر بیریشت کەوتەوە ناکەویتە ژێر کاریگەری. هاوکات ئەگەر بشتەوێ زانیاریەکە بیر بمێنێ، هەر ئەمانە دەستکاری کە ئەتوانی وای لێ بکەی باش بیرەکەوێتەوە بۆ نمونە زانیاریەک ئەگەر ناوی زانایەکە ڕووداوێکە ساڵێکە ئەگەر تۆ هاتی ئیحساست خستە پاڵی زانیارەکەت بە دەنگێکی گەورەتر بیستەوە زیاتر گەورەت کرد لە خەیاڵی خۆتە زیاتر هێناتە پێش چاوی خۆت کردت بە شتێکی پێکەنی ناوی یا کردت بە شتێکی سەرنجڕاکێش یا پەیوەستی کرد بە شتێک کە تۆ بە باشی ئەیزانی وا ئەکا کە تۆ ئەم زانیاریەت باشتر بیر بکەوێتەوە. باشە مامۆستا ئەوە تا کوێ ئاساییە مرۆڤ یادەوەرەکانی خۆی لەدەست بدات یاخود ئەو شتانەی کە ڕووبەڕووی دەبێتەوانێ یا بەری دەکەوێت ڕۆژانە لە مێشکی دانەمێنێ لە خەیاڵی دانەمێن یاخود بیری بچێتەوانێ؟ ئاخر بمانەوێت زانیارەکە لەبەری کەین لە بیرمان بمێنێ یا بە پێچەوانەوە. باشە مامۆستا بە نمونە من ئەمڕۆ بەر دۆخێک دەکەوم بەر شتێک دەکەوم بەر حاڵەتێک دەکەوم کە ڕەنگە دۆخێکی ناخۆش بۆ من دروست بکە ڕەنگە لە پاش چەند ڕۆژێک من ئەمەم لەبیر بچێتەوانێ بەڵام ئەمە تا کوێ ئاساییە مرۆڤەکان دەکرێت ئەو شتانەی کە لە چواردەوریان ڕوودەدەن بە تەواوەتی لە بیریان بمێنێت و ئەگەر لە بیر بچێتەوانێ تا کوێ ئاساییە؟ بەڵێ وەک ئەوترێ ئەگەر تۆ ئێستاکە سەد پارچە زانیاری بەیاد بسپێریت واتە بۆ نمونە تۆ دەسەکەی بە لەبەرکردنی وشە سەد وشە لەبەر ئەکەیت باشە؟ باشە. ئەگەر بێت و بە هیچ شێوەیە بیری لێ نەکەیتەوە پێداچوونەوەی نەکەیت تەکنیکی تری بۆ بەکار نەیەنی واتە ئێستا کە لەبەرێ کرد وازی لێبێنی بە ئیحتیمالی زۆر تا 24 سەعات 80% بیرەچێتەوە بەڵام زانیاری ڕۆژانە بە پێچەوانەوە تۆ شتانی ئاسایی ئەمڕۆ شتانی ئاسایی ئەمڕۆ بە احتیمالی زۆر 20%یت لە بیرەچێتەوە باش جا حەلی ئەمە خەڵک زۆر بیر لەوە ئەکاتەوە چارەسەر چییە بۆیەوە ئێمە لە بیرمان نەچێتەوە واتە ئەو شتێک کە ئەمانەوێت زۆربەمان لەبیر بمێنێت دروست ئەمە پێویستی بە خواردن هەیە، پێویستی بە چۆنیەتی وەرگرتنی حەوانەوە هەیە، پێویستی بە ڕاهێنان هەیە، پێویستی بەوە هەیە کە تۆ تەکنیک فێر ببی بۆ ئەوی زانیاریەکان بەیاد بسپێری. جا ئەگەر کات هەبێ من ئەتوانم کۆمەڵێ زۆر شتی باشە عەمەلی مامۆستا بم بەدەستەوە لە کە خەڵک ئیسفادەی دواتردا بکات. زۆر وردتر باس لە ئەو ڕێگە چارەسەریانە دەکەین بەڵام هۆکارەکە چییە؟ چی وا لە مرۆڤ دەکات کە بیرەوەرەکانی لەدەست بدات یاخود تووشی دۆخێک بێت کە پێی دەڵێن لەبیرچوونەوە؟ ئەگەر هەڵکشانی تەمەن بێ، خودی هەڵکشانی تەمەنەکە هۆکار نییە، بەڵکو هۆکارەکە هەڵوەشانەوەی پەیوەندی خانە دەمارەکانە. یان ئەوەی وەکو وتم سەرنجدان یا جاری وا هەیە تۆ زانیاریەکە لە مێشتایە ناتوانی بیرت بکەوێتەوە. واتە پێویستی بە کۆدبەندییەک هەیە بۆ ئەوەی بەو شتە، بەو کۆدە تۆ زانیارییەکەت بیر بکەوێتەوە. مێشک خۆی زۆر جار ئەمە بە ئۆتۆماتیکی ئەکا، بەڵام کەسێک کە لە ژیانیا گرنگی بە توانا زەینییەکانی خۆی ئەیا، ئەبێ بە تایبەت بڕوا تەکنیکێکی بۆ بەکار بێنێ یا ڕێگایە بەکار بێنێ بۆی بیری کەوێتەوە. کە من ئەمە ساڵانێکی زۆرە وەکو کۆرسێک ئەیڵێمەوە و سپاس بۆ خوا خەڵکی زۆر سوودی لێوەرگرتووە توانیویانە کەسانێکی ئاسایی توانیوانە نمرەی زۆر بەرز بەدەست بێنن لە خوێندنیانە. باشە مامۆستا بە کاتە با باز لە ڕێگە چارەسەرەکان بکەیت خۆت سەرنجت خسە سەر کۆمەڵێک بابەت بە نمونە حەوانەوە و خواردن و ڕاهێنان و کۆمەڵێک بابەتت باس کرد بە ورتر کاتێ فەرموو باسی بکە. بەڵێ سەرەتا لە ڕووە دەروونیەکەوە پێویستە ئێمە جار جارە وەکو چۆن کۆمپیوتەرێک refresh ی ئەکەین یا بەرنمەیەک یا مۆبایلێک restart ی ئەکەینەوە پێویستە ئێمە جار جارە بیرکردنەوەمان بوەستێنین بۆ نمونە تۆ ڕۆژانە ئەچی بەرنامە پێشکەشەکەی لە نێوان بەرنمەیەکە چەند خولەکێک کات هەیە ئەتوانی بچیتە ژوورێک یان سەماعەکی گوێ لە دەنگی دەرەوە نەبێ بۆ ماوەی تەنها خولەکێک دوو خولەک چاوەکانت دابخەی دووسێ هەناسەی قوڵ هەڵمژی و بڕیار بەی بیر لە هیچ نەکەیتەوە یا بیر لە شتێکی سادەی بێمانا بکەیتەوە وەکو ئەوەی کە تەنها گوێ لە مۆسیقایە بگری بیرت لای ئەو مۆسیقایە بێ یان تەنها تەماشای وێنەیە بکەیت و بچیتە ناو خەیاڵی وێنەکە یان لە دڵی خۆتا بۆ نمونە دوعایەک بخوێنیت و بەس بیرت لای ئەو دوعایە بێت یان وشەیەک لە دڵی خۆتا دووبارە کەیتەوە بۆ نمونە تۆ لە دڵی خۆتا ئامادە بی سەد جار وشەیەک بڵێیتەوە بەس بیرت لای ئەو وشەیە بێ وەکو چۆن کەسێک دائەنیشێ زیکرەکە بۆ نمونە سەد جار ئەڵێ لا إله إلا الله تۆ ئەتوانی لە دڵی خۆتا هەر وتەیە کە بەلاتەوە گرنگە بۆ خۆت بیت سەدجارێک ئەمە بڵێیتەوە، بۆ نمونە بڵێی من بەتوانام، بۆ نمونە بڵێی من باشم، یا بڵێی یان تەنها تەرکیزت لای جیسمی خۆت بێ لە ماوەی ئەو دەقەیا دوو دەقەیا، بۆ نمونە تەنها بیر لە ماسولکەکانی دەموچاو بکەیتەوە، یا تەنها بیر لە شانەکانی خۆت بکەیتەوە، یا بیر لە پێستت بکەیتەوە، واتە بیر لە شتێکی سادە بکەیتەوە بۆ ماوەی یەک خولەک و تۆ هەوڵ بەی دوو سێ هەناسەی قوڵ بەی. ئەم جۆرە پشووەرگرتنە لە ڕۆژا تەنها دوو سێ جار ئەمە بکە توانای یادهێنانەوەکانت باشە بێ ئەمە وەکو refresh کردنەوەیەکی مێشک وە هەروەها خەوتن زۆر گرنگە کە کەسێک ڕۆژانە لە کاتێکی گونجاوە بخەوێ بۆ ماوەی نزیکەی حەوت کاتژمێر ئێستاکە خەڵکانێکی زۆر بە دیار مۆبایلەکانیانەوە دائەنیشن تا شەوانێکی درەنگ وە جاری وایە بەیانی زووش ئەبێ هەڵسن بچن بەدەم ئیشەوە دوایی کاتە زاکیرە و مێشکی خراپ بووە نازانێ هۆکارەکە چی یەکێک لە هۆکارەکان خەوی خراپە هۆکارێکی تر خواردنەوەی ئاو جاری وا هەیە ئێمە لە بیرمان ئەچێ ئاو بخۆینەوە بۆ ماوەی سعات چەندین سعات ئێمە ئیشەکەین و بیری ئاو خواردنەوەمان نییە ئەمەش کاریگەریەکی خراپی ئەبێ. ئەگەر بێینە سەر خودی خواردن، ئێمە پێویستە ئەو خۆراکەی ئەیخۆین بەشی ئەوە ڤیتامین و کانزاکان و پرۆتین و هەموو ئەو شتانەی کە پێویستە بۆ لەشی ئێمە تیایا بێ کە بەداخەوە ئێمە جاری وا هەیە عادەتە گرین بە خواردنێکی خراپ و ئیتر نە ساڵێکە و نە دوانە و نەسیان یا بە تایبەتی زۆر خواردنی کاربۆهیدرات خراپە وەکو شەکر و نیشاستە و ئەو ئەو بابەتانەی کە ئێستاکە بووە بە عادەت زۆر ئەی خۆین بۆ نمونە چەوری زۆر ئەمانەش کاریگەری هەیە لە ڕووی خواردنەوە پێویستە ئێمە هەمیشە هەوڵ بین تووشی نەقسی ڤیتامینات نەبین بۆ نمونە خەڵکانێک تووشی نەقسی ڤیتامین B12 بن بەهۆی ئەوەی کە مەسەلەن ئەڵێ من نەباتیم هیچ جۆرە گۆشتێ ناخۆم وە لەو لاشەوە بۆ نمونە حەبی تایبەت ناخوات یان تووشی نەقسی ڤیتامین دی ئەبێ یان تووشی نەقسی کالیسیۆم ئەبێ یا کەمی ئاسن ئەمانە مرۆڤ ئەتوانێ هەوڵ بە وەکو ئەڵێ فەحسی فەحسێک بکە و ئەو خۆراکانە بخوا بۆی ئەم نەقسانەی نەمێنێت و شتێک کە زۆر زۆر گرنگە ئەوەیە کە کەسەکە پێویستە بزانێ یادگە چییە و چۆن شتەکانی بیرەکەوێتەوە ئەمە ئەتوانێ بە کتێب بیخوێنێتەوە ئەتوانێ بەشداری خول بکە بۆ ئەوی یادگەی خۆی باشکە چونکە لەوێ ئەو تەکنیکانە ئەخوێنێ کە بە حاڵەتی ئاسایی مرۆڤ ناتوانێت ئەو هەموو زانیاریە لەبەر بکات بۆ نمونە تۆ ئەگەر ئەو تەکنیکانە فێر ببی ئەتوانی سەدان و هەزاران پارچە زانیاری بە دەقیقی لەبەرکەی بە ژمارەی ساڵەوە بە سپێڵەوە بە ماناوە یان بە تەواوی وردەکاریەوە بۆ ئەوەش بتوانم شتێ بڵێم کە خەڵک ئیسفادە لەوە بکە ئەم تەکنیکانە زۆربەی پەیوەندی بەوەوە هەیە کە ئێمە وێنای شتەکە بکەین واتە. تۆ ئەتەوێ زانیاریەکە بیر بمێنێ تکایە خەیاڵێکی بۆ بکە با خەیاڵەکەت نائاسایی بێ. ئێمە شتە سادەکانی ژیانی ڕۆژانەمان بیرەچێتەوە بەڵام ئەو شتانەی کە نائاسایین لە بیرمان ناچێتەوە بۆیە ئەتوانین بە تایبەتی خۆمان خەیاڵی نائاسایی بۆ بکەین و ئەمە ئەگەر توانیمان تەرکیزمان لای بوو بە باشی بیرەمێنێ کەواتە ئێمە بۆ ئەوەی یادگەمان باشکەین هاوکات پێویستمان بە باشکردنی تەرکیز هەیە و باشکردنی تەرکیزیش پێویستی بە تەمرینی تایبەتی هەیە پێویستی بەوەیە کە کەسەکە فێر ببێت چۆن تەرکیزی خۆی باش بکات. لێرە من هەوڵێم زیاتر شتێ بڵێم کە زۆرینەی بینەران سوود لە قسەکان وەرگن ئەگەر نا من کۆرسێکی یادگە جاری وا هەبووە بە 20 کاتژمێر یا بە سی کاتژمێر کۆرسێکی یادگەم وتوەتەوە هەموو ئەو تەکنیک و ڕێگایانم فێری بەشداربووەکان کردووە بۆیە تەنها ئەتوانم شتە گشتیەکان بڵێم بۆ تەرکیز بۆ تەرکیز ئێمە پێویستە ئەو ڕاهێنانەی کە وتم جار جارە مێشکی خۆمان لە دەوروبەند داببڕین بۆ ماوەیەک تەنها بیر لە شتێکی سادە بکەینەوە بۆ نمونە تۆ پاڵێیتەوە چەند هەناسەیەکی قوڵێی و بڕیارێی تەنها بیرت لای پێستت بێ یان تەنها بیرت لای قاچێ بێ یا تەنها بیرت لای ماسولکەکانی پشتێ بێ وە بۆ ماوەیەک مانەوە ئەمانە تەرکیزی ئینسان زۆر زۆر باشەکەن یەکێک لەو تەکنیکانەی کە ساڵانێکی زۆرە من فێری بەشداربووەکانی ئەکەم و زۆر سوودیان لێ وەرگرتووە ژماردنی پێچەوانەیە واتە تۆ دابنیشە تەنها هەوڵ بە بیرت لای ژمارەکان بێ و لە سەد بژمێرە بۆ سفر ئەمە ئەگەر ڕۆژی دوو جار سێ جار دووبارەی کەیتەوە خۆ بەخۆ تەرکیزت زۆر زۆر باشە بێ و لەوێشەوە تۆ یادگەت باشە بێ خاڵێکی تر کە لێرە ئاماژەی پێ بکەم زۆر زۆر گرنگە ئەوەیە ئێمە پێویستە بەردەوام بین لە فێربوون واتە ئەو کاتانەی کە تۆ خوێندکاری تو شتانێک لە بەرەکەی تەنها بۆ ئەوە نابێ دانیشی ئەوانە لە بەرکەی بڵێ من نمرە ئەهێنم بەڵکو بێ بزانی هەموو لەبەرکردنێ هەموو فێربوونێک بریتە لە باشکردنی تواناکانی مێشکت یەکێک لە باشترین شتەکان ئەوەی تۆ بەردەوام بخوێنیتەوە و زۆر سەرقاڵ بوون بە شتە سادەکان ئەوانەی کە ئێستاکە تۆڕە کۆمەڵایەتیەکان ئەیکەن بۆ نمونە تۆ هەمیشە بیری لای شتانێکی سادە بێ یان بیرت لای ژیانی خەڵک بێ یا بیرت لای فلان و فیسار بێ بڵێ مەسەلەن ئەم کەسە چۆن ئەژی واتە تۆ لە جیاتی بیرکردنەوەی قوڵ لە جیاتی وەرگرتنی زانیاری تەنها بیرت لای کۆمەڵێ ڕۆتین بێ کە ئەمڕۆ بەهۆی دنیای میدیاوە وای لێ هاتووە ئەو شتانە گرنگن ئەوە توانا زەینەکانی ئینسان دایمە لە دابەزینان بۆیە باشترین شت ئەوەیە کە ئەو کەسانە هەوڵبەن زمانێکی نوێ فێر ببن واتە تۆ ئەگەر هیچ ئیشیشت بە زمان نەماوە بۆ نمونە تۆ زمانی ئینگلیزی و عەرەبیە زانی هیچ پێویستت بە زمان نەماوە هەوڵ بە مطالعی زۆر بکە و هەوڵ بە فێری زمانێکی نوێ ببە بۆ نمونە هەوڵ بە فێری فارسی ببە هەوڵ بە فێری زمانێکی نوێ ببە ئەمانە وا ئەکەن کە بەردەوام مێشکت بە باشی بمێنێتەوە لێکۆڵینەوەیە کرا لە لەندەن لەسەر ئەو سایق تەکسیانەی لەوێن بۆیان دەرکەوت کە هیپۆکامپۆس کە بەشێکە لە مێشکی مرۆڤ ئەم بەشیان گەورە بووە بەهۆی ئیشەکەیانەوە بەهۆی ئەوەی ساڵانێکی زۆر ئیشی تەکسیان کردووە فێربوونی شوێنی نوێ وای کردووە کە ئەم بەشە لە مێشکیانە گەشە بکە گەورە ببێ جا ئەمە بەڵگەیەکی زۆر باشە ئێمە پێویستە بەردەوام هەوڵ بین شتانێکی نوێ فێر ببین ئەمەش باشترین شت فێربوونی زمانە بەردەوام مطالعەکردنە و هەوڵدانە لەوەی کە بیر لە شتانی زانستی بکەینەوە هەر کاتێک لەم شتانە دابڕاین، لە خوێندنەوە، لە بیرکردنەوە، لە فێربوون دابڕاین، ئەوا بە دڵنیایی ئەچینە ناو ژیانێکی سادە، ئاڵۆز و زۆر جار خەم و خەفەتەکان، ناڕەحەتی و نەخۆشییەکان وا ئەکەن کە ئێمە پێشوەخت مێشکمان پیر ببێت. لێرەوە ئەتوانین بە هەموو کەسانە بڵێین کە پیری مەعلولە، واتە خودی هۆکارەکە نییە بەڵکو دەرەنجامی هۆکارەکانە بۆ ئەوەی کە ئێمە بتوانین مێشمان بە بەتوانایی بمێنێتەوە پێویستە ئەم هۆکارانە کەم بکەینەوە بۆ ئەوەی ئێمە بتوانین هەتا دواکاتی تەمەنمان دواڕۆژی تەمەنمان خاوەنی مێشک و یادگەیەکی باش بین زۆربەی زانایان لە تەمەنی پیریشا خاوەنی مێشک و یادگەیەکی باش بوون، بەڵام خەڵکی ئاساییە لە تەمەنی پیریا تووشی خەڵەفانە بێت، بۆیە فێربوونی خوێنەواری، فێربوونی. خوێندنی ڕێنووسی نوێ، بۆ نموونە تۆ با هەر ئیشت بە زمانی ڕووسی نەبێ، هەر بزانە پیتەکان چۆن ئەنووسرێن، فێربوونی ئەوە یارمەتیت ئەیا کە درەنگتر تووشی هەڵوەشانەوەی پەیوەندی خانە دەماری ببیت. باشە مامۆستا بابەتی لەبیرچوونەوە یاخود لەدەستدانی یادگە لەگەڵ ڕاهاتنی مرۆڤ بە دۆخێک چ پەیوەندیکیان هەیە بەیەکەوە زۆر کات کاتێک کەسێک تووشی دۆخێکی ناخۆش دەبێت لە پاش ماوەیەک ئێمە هەستەکەین شتەکەی لە بیر چۆتەوە یا خودی خۆت و هەستەکەی بابەتەکەت لە بیر چۆتەوانێ یاخود تا ڕادەیەک کاڵ بۆتەوە ئەمە کەسەکە ڕاهاتووە لەگەڵ دۆخەکە یاخود ئەوەیە کە بابەتەکەی لە بیر چۆتەوە دەبێت بزانم پەیوەندی ئەم دوانە چییە بەیەکەوە یاخود ئەسڵەن پەیوەندیان هەیە؟ لە ڕاستیا هەر شتێک مێشکی ئێمە سەرقاڵ بکا ئەبێتە هۆی ئەوەی کە زانیارییەکانی ترمان بە ئاسانی بیر نەکەوێتەوە. جا ئەگەر بەو شێوازە بێ کە کەسێک کارەساتێکی بەسەرا بێ واتە پێ ئەوترێت ترۆما ئەمە پێویستە ژیانی ئاسایی بکەینەوە بەڵام ئێمە ئەگەر هاتوو لە ژیانمانە گەورە بیرمان کردەوە مێشکمان سەرقاڵی بابەتە گەورەکان بوو و هەوڵمان نا کەسایەتی خۆمانمان پێگەیاند کەمتر قسەی ناخۆش و ڕووداوی ژیانی ڕۆژانە کاریگەری لێکردین، ئەوا بە دڵنیایی مێشک و یادگەی ئێمە بە باشی ئەمێنێتەوە. بەڵام گەر ئێمە هەموو تەرکیزمان لای شتە بچکۆلەکانی ژیان بوو، واتە لە جیاتی بیرکردنەوە لە خوا، لە گەردوون، لە زانست، لە فەلسەفە، لە ئەو شتانی کە بۆ مرۆڤایەتی گرنگە، هەموو بیرکردنەوەی ئێمە ئەوە بوو کە چی بخۆین، چی بپۆشین، چۆن دەرکەوین، قسەی ئەم و ئەومان زۆر بەلاوە گرنگ بوو. ژیانی ئاسایی وایە کە ئەم شتانە زۆر تەئسیرمان لێکەن، جا ئەم شتانە، ئەم شتە بەسیتانە بوونە هۆی ئەوەی هەر یەکێکیان وەکو ترۆمایەک تەئسیر لە ئێمە بکا، بە دڵنیایی ئێمە تووشی نەخۆشیەکانی دڵ ئەبین، نەخۆشی جۆراوجۆر تووشەبین و هەموو ئەم جۆرە هەڵچوونانە، قەلەقبوونە، کەمبوونەوەی خۆراکی ناو خوێن و ڕۆشتنی بۆ مێشکی مرۆڤ وەکو چۆن کە کەسێک قەلەقە بێ هۆرمۆناتی ئەگۆڕێ ئەمانە هەموو کاریگەری زیان بەخشیان هەیە لەسەر مرۆڤ بۆیە لێکۆڵنەوەکان سەلماندوویانە ئەوانەی کە گرنگی بە خۆیان ئەیەن ئەوانەی کە زمانی نوێزان ئەوانەی کە بڕوانامەکانیان بەرزکردوتەوە کەمتر قەلەقە بن کەمتر گرنگی بەم شتە وردانەی دەوروبەریانێن بۆیە باشتر وایە کە ئێمە مێشکی خۆمان سەرقاڵی بابەتە زۆر گرنگەکان بکەین کە بیر لە مرۆڤایەتی بکەینەوە نەک تەنها بیر لە خانەوادەکەی خۆمان ئەگەر ئێمە گەورە بیرمان کردەوە کەمتر شتەکانی ڕۆژانە کاریگەریان ئەبێ لەسەرمان بە دڵنیایی هەموو قەلەقبوونێکی زۆر واتە قەلەقی لە ئاستێکی کەما زۆر باشە بەڵام هەموو قەلەقبوونێکی زۆر هەموو خەم و خەفەتێک هەموو شتێک کە کاریگەری هەیە لەسەر مێشک و دڵی ئێمە بە دڵنیایی کاریگەری لەسەر یادگە و تەرکیزمان هەیە. باشە مامۆستا وە تا چەند ژینگەی کار و کۆمەڵایەتی مرۆڤەکان کاریگەری هەیە لەسەر یادگەی مرۆڤ بە نمونە کەسێک لە ماڵەوە کار دەکات یاخود کاری تەنها خۆی مەشغول کرد بە کارەکانی ناو ماڵەکەی خۆی و کەسێکیشمان هەیە لە ناو دەستگایەکدا لە شوێنێکدا کار دەکات ئەم کەسی دیکان کە کار دەکات لە دەرەوە ڕەنگە ڕۆژانە ڕوبەڕووی کۆمەڵێک مەشغوڵێتی ژیان ببێتەوانێ تا ڕادێک مێشکی مەشغوڵترە کامیان معڕسترن بۆ ئەوی کە ڕوبەڕووی لە دەستدانی یادگە ببنەوە یاخود بۆ هەردووکیان ئاساییە دۆخەکە؟ بۆ ئەوەی بینەران بەرچاوڕوون بن ئێمە جیاوازی ژینگەکە بکەین ئەگەر ژینگەیەک ژینگەیەک زانیاری جۆراوجۆری تیا بوو بۆ نمونە تۆ ئەچی بۆ سەر کارەکەت ڕۆژانە شتی نوێ ئەبیستی ڕۆژانە شتی نوێ فێرەبی بە دڵنیایی ئەم ژینگە باشترە وەک لە ژینگەی کەسێک دایمە لە ماڵەوە گۆشەگیر دانیشتووە و ژینگەیەکی پاک بۆ نمونە تۆ ئەچیتە شوێنێ ڕێژەی ئۆکسجین بەرزە بە دڵنیایی زۆر زۆر کاریگەری هەیە لە چاو ئەوەی تۆ لە شوێنێکا بی کە کەسێک دایمە لە ماڵەوە دانیشتووە بە تایبەتی ژینگەی کوردستان وایە زۆپایە دائەگرسێنێ پەنجەرەکان دائەخا خودی ئەم هەڵمژینی بە هەوا پیسەی کە لە ناو ماڵەکە ئەمێنێتەوە و بە کەمی ئۆکسجینەوە ئەمە وا ئەکا زوو مێشکی پیر ببێت. وە هەروەها ئەوانەی کە لە شوێنە زۆر زۆر سروشتیەکانا ئەژین لە ناوچە شاخاویەکانا ئەژین و خواردنی سروشتی ئەخۆن ئەمانە یادگەیان زۆر زۆر باشترە لەوانەی کە لە شارە پیسەکانا ئەژین بەڵام وەکو وتم خودی خواردنەکە پشووەکە سەرچاوەی زانیاریەکە ئەمانە زۆر کاریگەریان هەیە بۆ ئەوی مێشکی مرۆڤ بە باشی کار بکە یەکێک لەو شتانەی کە وا ئەکات تۆ هەمیشە زاکیرەت باش بێ ئەوەیە کە ئەم خواردنەی ئەی خۆی خواردنێکی سوودبەخش بێ بۆ نمونە هێلکەیەک بەشی پێداویستی ئەوەی تایە کە مێشکی ئێمە خۆراکی باشی لێوەربگرێت و هەناسەی قوڵ هەڵمژین، پیاسەکردن لە شوێنێکی پاکە، ئەمانە زۆر زۆر کاریگەریان هەیە کە ئێمە یادگەمان باش بێت. باشە مامۆستا وەکو کۆتا پرسیار دەمێ بزانم ئەو ڕاهێنانەین کە باست کرد بۆ هەموو کەس وەکو یەک سوودی لێ وەردەگرێت یاخود نا؟ چونکە ڕەنگە ئێستا کاتێک ئێمە قسە ئەکەین ڕەنگە کەسانێک کە بێ سەیری ئەمە بک بڵێ دەی ڕەنگە ئەمە بۆ من زۆر سوودی نەبێ ڕەنگە ئەمە بۆ کەسێکی تر تەواو perfect بێ بتوانێت سوود لەو ڕاهێنانە وەربگرێ بەس ڕەنگە بۆ من ئەو سوودەی نەبێ یا ڕەنگە هەندێک لەو ڕاهێنانانی کرد بێ سوودی لێ وەرنەگرت بێ لە ئێستادا بێهیوا بوو بێت لە بەجێگەیاندنی ئەو ڕاهێنانانە. لە ڕاستیە من لە ساڵی 2004ەوە تا ئێستاکە کۆرسی مێشک و یادگە ئەڵێمەوە مستحیلە مستحیلە کەسێک بەشداری دەورەکەی کردبێ و تەمرینی کردبێ و یادگە و تەرکیزی باش نەبوو بێ من بەشداربووم هەیە کە خوێندکاری زۆر زۆر ئاسایی بووە سواز بۆخوا توانیوێتی نمرەی زۆر زۆر بەدەست بێنێ یەعنی خوێند بەشداربووم هەبووە کە تەمەنی زۆر زۆر بووە مەسەلەن تەمەنی 50 ساڵ 60 ساڵ بەم ڕێنمایانە یادگەی زۆر زۆر باش بووە و بە دڵنیایی ئەیڵێم ئەو ڕێنمایانەی وتم بۆ هەموو کەسێک کاریگەرە بەڵام جیاوازیەک هەیە بۆ نمونە تۆ نازانی کێشەکەت کامەیە یەعنی نازانی ئایا نەقسی ڤیتامینە هەیە ئایا نەقسی کانزات هەیە ئایا خەتای ئەوەیە کە تۆ تەکنیکەکە نازانی یا خەتای ئەوەیە کە تۆ تەمرینی باشت نەکردووە واتە تۆ ئەبێ هەموو شتەکان ئەنجام بیت ئەو کاتە ئەو کێشەی کە تۆ هەتە چارەسەرە بێ واتە بە یەک شت باش نابی بەڵکو ئەبێ پێویستە گرنگی بە خواردن بی گرنگی بە خەوتن بی گرنگی بە خۆراک بی گرنگی بەوە بی کە ڕێنمایەکان تەواو جێبەجێ بکەی بەڵام ڕاهێنانەکان بە دڵنیایی کاریگەریان هەیە و تەنها پێویستە کەسەکە کاتێکی باشی بۆ دابنێ و لەسەری بەردەوام بێت واتە من ئەتوانم وعدی تەواو بەم هەر کەسی ئەم ڕێنمانەیە لەم بەرنامە باسم کرد ئەنجامی بە و هەوڵ بە تەکنیکەکانی یادگە فێر بێ کە بریتین لەوەی کە تۆ چۆن وێنەیەک لەگەڵ وێنەیەکی کە ئەلکێنی و دوایی فێر ببێ کە جێبەجێی کا لەسەر زانیاریەکان بە دڵنیای من وەعدی لە ساسەی پێ ئەیەم بە ڕێژەیەکی دیاریکراو ئیتر دوو هێندە سێ هێندە بۆ نمونە من هەمیشە تاقیکردنەوەی بەشداری بووم هەبووە لە سەرەتای خول لە کۆتایی خول چەندین بەشدار بووم دوو هێندە سێ هێندە هەتا حەوت هێندە توانای یادگەیان زیادی کردووە تێستەکەش من نەمکردووە زۆر جار توێژەرێکی کۆمەڵایەتیم هێناوە تێستی بەشداربووەکانی کردووە لە سەرەتای کۆرس و تێستی بەشداربووەکانی کردووە لە کۆتایی کۆرسەکە و جیاوازی توانای یادهێنانەوەی بەشداربووەکان بۆ نمونە لە ماوەی دە خولەکە چەند ژمارە لە بەرەکە چەند وشە لە بەرەکە لە کۆتایی خولەکە چۆنە بە دڵنیایی تا حەوت هێندە زیادبوونی توانای یادگەمان لەبەردەستا هەیە بەپێی ئەو تێستەی کە کردوومانە. واتە ئەتوانین بڵێین ئەستەمە ئەگەر کەسێک گرنگی بە تواناکانی مێشکی با و هەروەک خۆی بمێنێتەوە. ئەمە توانای یادهێنانەوە بەڕێزان توانای ژیری و زیرەکی مرۆڤ ئەکرێ بۆ کەسێک کە هەر بیرکۆڵ بێ زۆر زۆر زەحمەت بێ پێویست کە تۆ تەنها کۆمەڵە تەکنیکی ژیانی ڕۆژانە و فێربوونی فێر بکەیت بەڵام بە نسبەت تەرکیز و یادگەوە بە دڵنیایی زۆر بە ئاسانی هەموو کەسێ توانێت تەرکیز و یادگەی باش بکات. بەڵێ زۆر سوپاس بۆ ئاوات نەسروڵا بەڕێوبەری ئاوات ئەکادمی زۆر سوپاس کام بانی لەگەڵمان بووی سوپاس بۆ تەواوی زانیاریەکانت ماندوومان کردی.